بە هۆکاری دواکەوتنی باران بارین و نەدانی پەڵەی ئەمساڵ، بەشێکی زۆر لە جوتیاران هیچ بڕە گەنمێکیان نەچاندووە، لە کاتێکدا ساڵی ڕابردوو تا ئەم کاتە زیاتر لە 160 ملیم باران باری و زەوی پەڵەی دابوو، جوتیارانیش سەرقاڵی چاندنی دەغڵ و دانەکانیان بوون. من وەک خۆم تا ئێستا تۆم نەکردووە ئارزەکەم هەروا مایتەوە چونکە ڕێژەی باران زۆر زۆر کەمە لە چاو ساڵانی ڕابردوو لە چاو پار پار تا ئەو وەختانە بەڕاستی بستێک زیاتر شین بوو ئەرزەکان بە گشتی هەمووی سەوز دەچەوە سۆراتی بزر کردبوو خەڵک زۆر تا ئێستا ئەرزەکەی هەوا هێشتەوە چونکە نایەوێ مەسەن ئەو زەرەر و زیانە بەخۆ بگەینی کە ئەتوو ئینتاجەکە نەبیتن چونکە گەر تا دە 15 ڕۆژتر هیچ باران نەبارێ بەڕاستی یعنی دەتوانین بدەین وشکە ساڵیە. بارتەقای سێ پەنجە ئاو نەچتە خوارێ عەردەکان زەویەکان وشک بەشێک لەو جوتیارانەی دەغڵ و دانیان چاندووە بە شێوەی دەستکرد و لە ڕێی مڕەشەوە زەویەکانیان ئاو دەدەن، وەک خۆیان دەیڵێن حکومەت هیچ جۆرە هاوکارییەکی نەکردوون بە مەبەستی بە ئەنجام گەیاندنی بەرهەمەکانیان و کەمکردنەوەی تێچووەکەی. ئێستاش ئێمە تۆمان کردووە بە مڕەشە ئاوی دەدەن ئەوی مڕەشەی گەورەی هەیە عیملاقی پێ دەدەن ئەوی تکەش بە چێشکەی ئاو دەدا بەڵام فەلاحیش ئیمکانێتی زۆر زۆر کەمە هاوکاری ناکرێ لایەنی حکوومەت حەقی حکوومەت هاوکاری فەلعەکان بک چ لایەنی پێدانی کارەبا زیاتر بکاتن ئێمە سێ سعات چار سعات کارەبامان هەیە جاروێ لەو سێ سعاتەی دوجار سێزار دەبڕێتن ئیدی بیرەکانمان غەتاسەکانمان دەسووتێ فەلاحیش هاوکاری ناکرێ لایەنی حکوومەت حکوومەت هاوکاریمان بکاتن بە نسبەت پێدانی کارەبا کە تیکرارم کردەوە و بتانی هاوکاری فەلاح بکە پارەی بداتە فەلاح. ساڵی پار تا ئەم کاتانە لە هەرێمی کوردستان 165 ملیم باران باریوە، بەڵام ئەمساڵ بەهۆی بێبارانییەوە جوتیاران ناچار بوونە پەنا ببەنە بەر پڕژاندنی ئاو یاخود مڕەشە بۆی کە ئەو گەنمەی چاندوویانە ئاوی پێ بدەن. بەڵام ئەمساڵ تەنها 45 ملیم باران باریوە، بەشێکی زۆر لە جوتیاران ترسیان هەیە لەوەی کەوا ئەمساڵ وشکەساڵی بێت، بۆیە بەشێکی زۆر لە جوتیاران ئەوانەی کەوا مڕەشە یاخود پڕژاندنی ئاویان نییە هیچ گەنمێکیان بە زەویەکانیان دا نەکردووە. بەپێی زانیارییەکان، تاکو کۆتایی ئەم مانگە ڕێژەی پێویست باران نەبارێت، ئەوا ئەمساڵ بە وشکەساڵی هەژمار دەکرێت، جوتیارانیش ئومێدەوارن کەوا ئەو چەند ڕۆژەی ماوە بارانی پێویستیان بۆ ببارێت و ئەرک و ماندووبوونیان بەفیڕۆ نەچێت. ئیدریس محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.